مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەرانە. ئاڵوگۆڕی بازرگانی لە مەرزەکە لەژێر چاودێری ڕێکاری توندی تەندروستی بەردەوامی هەیە. لە پێناو سەلامەتی و خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا، ئۆتۆمبێلەکان لە کاتی هاتنیان لە ئێرانەوە بۆ مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران لە شوێنی تایبەت بە مەوادی پاککەرەوە تەحقیم دەکرێن و سەرجەم شۆفێرانیش پابەند کراون بە بەستنی سەرجەم ڕێکارە خۆپارێزییەکان. جولەی بازرگانی بە شێوەیەکی ئاسایی بەردەوامە، بەڵام ڕێکاری تەندروستی زۆر توندمان گرتووتە بەر کە هەر شۆفێرێکی عێراقی کە دەچیتە دیوی ئێران لە کاتی چوون لە کاتی گەڕانەوە پشکنینی تەندروستیان بۆ دەکرێت و دەبێت هەموو ڕێنمایە تەندروستیەکان بە شێوەیەکی زۆر باش جێبەجێ بکەن لە دەستەوانە و ماسک و چاویلکە و جلی تایبەت لە کاتی گەڕانەوەش بە شوێنێکی تایبەتمان هەیە بۆ تاقیمکردنی سەیارەکان کە بە شێوەیەکی زۆر تەواو تاقیم دەکرێن. سەبارەت بە شۆفێرانی ئێرانیش بە هەماهەنگی لەگەل بەرپرسانی مەرزی تەمارچین داوان کردووە هیچ شۆفێرێک بەبێ دەستەوانە بەبێ ماسک داخل نەبێت. لە مەرزی حاجی ئۆمەران ئاڵوگۆڕی بازرگانی 98% ی هاوردەیە و 2% ی کەلوپەلەکان هەناردە دەکرێن، کەلوپەلی خواردەمەنیش لە پێناو سەلامەتی تەندروستی هاوڵاتیان بۆ ماوەی 72 کاتژمێر لە مەرزەکە دەمێنێتەوە و ئەوجا ڕێگا دەدرێ بخرێتە بازاڕەکانەوە. بەشی هەرە زۆری 80% ئێستا بە زۆری خواردەمەنیەکان دێنین بە تایبەتی میوە، سەوزە، بەشی بیناسازیش ئێستا دێ بەڵام کەمتر دێ لەبەرئەوەی ئێستا زیاتر خواردەمەنی و سەوزە و میوەکان زیاتر زەرورە بۆ کاتی ئێستا بۆیە زیاتر خواردەمەنی و سەوزە و میوە دێ. ئێمە کاتی دەچی داخیلی ئێران نەبین هەموو ڕێنمایە تەندروستەکان جێبەجێ دەکەین مەرجی نێودەڵێتی حاجی ئۆمەرانیش ڕۆژانە جل و بەرگ و پێداویستی تایبەتمان پێدەدا بۆ بۆ ئەوەی ڕێگری لەو نەخۆشیە کوشندە بکەین ئێمە دەچینە ناو خاچی ئێران لەوێ لە ناو سیارەکانمان نایەنە خوارەوە و بەهۆی مەترسی ڤایرۆسی کۆرۆناوە لە بیستی شوباتەوە لە مەرزی حاجی ئۆمەران جموجۆڵی گەشتیاری وەستاوە و بەپێی بڕیارێکی حکومەتیش گەشتیارانی هەرێمی کوردستان تاوەکو یەکی نیسان ناتوانن بگەڕێنەوە هەرێمی کوردستان. لە دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئاڵوگۆڕی بازرگانی لە نێوان هەرێمی کوردستان و وڵاتی ئێران بەردەوامی هەیە، بەڵام ئەم ئاڵوگۆڕیە لە ژێر ڕێکارە تەندروستیەکان بەڕێوە دەچێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران.